لەگەڵ ئەو جووتیارە باس لە کێشە و گرفتەکانی بەردەم ساغ نەبوونەوەی بەرەمە کشتوکاڵیەکان دەکەین، بەتایبەت ئەو بەرەمانەی پایزەن و لە ئێستادا پێدەگەن. جەمال عەبدولڕەحمان دەڵێت، هاوردەکردنی شووتی لە ئێران و تورکیا وای کردووە شووتی ناوخۆیی پارە ناکات. هەموو ساڵ ئەم کێشەمان هەیە، ئەم گرفتەمان هەیە، هەموو ساڵێک ئێمە دوو مەوسوم شووتیەکەی مەوسومێکی بەهارەمان هەیە لە بەهار دایانین مەوسومێکی پاییزە پایزەکە هەموو ساڵێک ئەم کێشەمان بۆ دروستەکەن بە تایبەتی ئەم ساڵەکە شووتێکی زۆر کراوە بە بەهۆی ئەوەوە شووتی لە بەهارا و لە هاوینە شووتی نەخۆشی نەبوو شووتێکی زۆر کراوە شووتێکی جوانە هەمووی شووتەکە هاتۆتە بەرهەم ئیسە پارە ناکە هۆی پارە نەکردنەکەشی ئەوەیە شووتێکی تورکی زۆر هەیە لە تێتە ناوە شووتێکی ئێرانی زۆر دێتە ناوە وای لێ کردووە شووتی خۆمان پارە ناکە. شووتی پایزەیە شووتی پایزە وەکو هاوینە نیە هەر تام و شتەکەشی جیاوازی هەیە هەم تامەکەی جیاوازی هەیە هەم. جوتیارانی هەڵەبجە و شارەزوور دەڵێن، لە توانایاندا هەیە پێویستی شووتی پایزە لە بازاڕەکانی هەرێم پڕ بکەنەوە، بەڵام بۆی شووتی هاوردەوە تووشی زیان بوونەتەوە. دائیمەن کێشەمان لەگەڵ بەروبوومەکانا هەیە کە ئی خۆماڵی پێ دەگا هی دەروازەکان یەتە ناوە داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان چاوێکی لە وەزعی فەلاعەوە بێ بە تایبەتی لە کاتی پێگەشتنی ئەم بەروبوومانەدا بەڕاستی من خۆم هەم فەلاعیشم و هەم سایەقیشم هەم بارم بار کردووە بۆ خەڵکیش کە بردوومەتە عەلوەکان ساغبوونەوەکەی زۆر زۆر زەحمەت و ناڕەحەتە جاری وا هەبوو یانی نە کرێی کرێکارەکانی دەرهێناوە نە کرێی سایارەکەی دەرهێناوە لە ڕاستیە ئەمانە هەموو کۆسپ و تەگەرن لە بەردەمی فەلاعی ئەمڕۆ بە تایبەتی ئەم مەنتیقەی ئێمە داواکارین حکومەت ئاگایەکی لێ بێت. جوتیارانی سنوورەکە داوا دەکەن وەزارەتی کشتوکاڵ و لایەنە پەیوەندیدارەکان ڕێگری بکەن لە بەرەمی کشتوکاڵی هاوردە لە وڵاتانی دراوسێ. تاکو بەرەمی خۆماڵی ڕووبەڕووی فەوتان نەبێتەوە و جووتیارانیش لە ساغکردنەوەی بەرەمەکانیان تووشی زیان نەبنەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.